سڵاتەن لەبێ ئازیزان خۆشحاڵین لە بەرنامەیەکی نوێی میوانی کاشۆ دووبارە هاتینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی نوێ و دروستکردنی خواردنێکی نوێ. وەکو ئاشکرایە سەرجەم خواردنەکانمان بەکارهێنانی بەرهەمەکانی کاشۆ بەکار ئەهێنین. ئازیزان خواردنی ئەم جارەمان دروستکردنی شاورمەیە بە سنگی مریشک. کەرەستەکان کە پێویستە بۆ ئەم خواردنە بەکاری بێنین: سنگی مریشک، پەنیری پیتزا، بیبەری شیرین، پەتاتە باینجان. سەرەتا سنگی مریشکەکە پارچە پارچە لەت ئەکەین و بەهاراتی مریشک و بیبەری ڕۆژ و خوێ پێوەکەین هەر ئەوەندە. دواتریش سەرجەم کەرەستەکان سوور دەکەینەوە. سنگی مریشکەکە پێویستە لەتیکەین بەم شێوازە بە شێوازێکی تەنک بیبڕین و بە قاشی درێژ درێژ لەتی ئەکەین. بەم شێوازە لەتی ئەکەین بۆی بۆ کاتی سوورکردنەوە هەم خۆش سوور ئەبێتەوە و لەلایەکی کەش بۆ لەفەکە بەم شێوازە باشتر و خۆشترە. تۆپەڵ تۆپەڵ نابێ لەناو لەفەکەیە. ئەوەی پێویستە بەکاری بێنین بۆ خۆشکردنی سنگەکە: بەهاراتی مریشکە، بیبەری ڕەش لەگەڵ خوێ. لە دوای سوورکردنەوەی کەرەستەکان، پەتاتە و باینجان و مریشکەکە دەستم کردو بە ئامادەکردنی زەڵاتەیەک. دوو جۆر زەڵاتەم ئامادە کردووە لەگەڵ ئەم خواردنە: زەڵاتی سەوزەڵات، جەرجیر و هەنار لەگەڵ کەلەرم و گێزەرە. تر بە ئارەزوو ڕەغبەتی خۆتان، بەڵام ئەم دوو جۆرە زەڵاتەیە خۆشن لەگەڵ ئەم جۆرە خواردنە. لە دوای ئەوەی جەرجیر و هەنارەکەمان تێکەڵ کرد و ڕووبەنارمان پێوە کرد، ئێستا کەمێک زەیتی زەیتونی کاشۆی پێوە ئەکەین کە ڕۆنێکی زۆر خۆش و بەتامە. تامێکی خۆشەیە بە زەڵاتەکەمان و ڕەونەقێکی جوانیش ئەیات بە زەڵاتەکەمان. لە دوای ئەوەی زەڵاتەی هەنارەکەمان تەواو کرد لەگەڵ جەرجیلەکە، زەڵاتەیەکی دیکە ئامادەکەین کە ئەوی زەڵاتەی کەلەرم و گێزەرە. دەست دەکەین بە وردکردنی کەلەرمەکە بەم شێوازە. لە دوای ئەوەی کە گێزەر و کەلەرمەکەمان ورد کرد، ئێمە سۆسێکی تایبەتی بۆ ئەگرینەوە. سۆسەکەشمان پێک دێت لە 2 کەوچک ماست، 2 کەوچک مایۆنێز، ئاوی لیمۆ بە ئارەزووی خۆمان چەندی تێکەین. کەمێک خوێ. ئێستا دوو جۆر زەڵاتەمان ئامادەیە و دەست ئەکەین بە دروستکردنی حەمەس. لێرامەوێ ئاماژەی پێ بکەم: 2 پەرداغ نۆکی کوڵاو، ئەم نۆکە پێشتر کوڵاندوومانە. 2 پەرداغ نۆک لە مەکینەی کارەبایی ئەین. ڕاشی تێ ئەکەین. لێرە ئەمێ ڕوونکردنەوەیەک بەم ڕاشیە. ئەم ڕاشیە بەرهەمی کاشۆیە، بەرهەمێکی سروشتیە، تامێکی خۆشی هەیە و بۆنێکی خۆشیشی هەیە بۆ ناو خواردنەکەمان بەکاری ئەهێنین. ئەمەش ڕاشیەکەمان سیریشی تێ ئەکەین. ئەمەش تو دێنێک سیر. کەمێک خوێ. زەیتی زەیتونی کاشۆ، لە عەساڕەی ئێن تا بێ بە گیراوەیەک. ئێستا حەمسەکەمان ئامادە بۆ لە دوای ئەوەی کە لە عەساڕەمان یا ئامادەیە بۆ خواردن، دەست ئەکەین بە پێچانەوەی شاورمەکەمان. ساسێکی بۆ ئەگرینەوە.
ئەمە ساسە حازریەکانی بازاڕە کەچەبی تونە، دۆشاوی تەماتەی شارەزور کە بەرهەمی کاشۆیە خۆماڵیە، خوێر، ڕووب هەنار، دووکەوت ڕووب هەناری پێوانی، ساسەکەمان ئامادە بوو. بسە نانەکە بەم شێوازە ساسەکەی لێ ئەین. ئێستا باینجان و پەتاتە و بیبەرەکەی لەسەردا ئەین. سەنگی مریشکەکە، پەنیری پیتزای پێواکەین، بەم شێوازە لولی ئەکەین. ئێستا شاورمەکەمان پێچاوەتەوە، ئامادەیە بۆ سوورکردنەوە. لە هەر جۆرە تاوەیەکا بێ سوور ئەبێتەوە، تەنها کەمێک ژێری تاوەکە چەور ئەکەین بەڕۆن بۆ ئەوەی نەرگەن بێ ژێری تاوەکە. ئێستاش لە دوای ئەوەی کە سوورمان کردەوە ئامادەیە بۆ خواردن. ئازیزانم، خواردنی ئەمڕۆشمان پێشکەش کردن. خواردنەکەمان حەمەس بوو، زەڵاتەی هەنار بوو لەگەڵ جەرجیلە. ئەم جۆرە زەڵاتەیەش مایەنوز و کەلەرم و گێزەرە لەگەڵ شاورمەیە. سەرجەمی خواردنەکان کە دروستم کردووە، ڕۆنی زەیتی کاشۆنتیا بەکارهێناوە کە زەیتێکی سروشتیە، و هەروەها ڕاشی کاشۆنتیا بەکارهێناوە، دۆشاوی تەماتەی شارەزوریشم بەکارهێناوە کە بەرهەمێکی خۆماڵیە و کارگەی کاشۆیە. هەتا بەرنامەیەکی تر کاتێکی خۆش پاتان لەگەڵ.